صفاتێکی بڵێن مرۆڤ نییە، مبتدا مرۆڤ نییە، شتێکی مادیان معنەویە، بەڵام خەبەرەکە بریتیە لە صفاتی مرۆڤ کە ئیسم فاعلە یان ئیسم مەفعولە یان صفەی مشەبەیە. ئەمە تەشخیص بوو. دواتر ئێمە حاسی سەمع و بەسەریشمان باس کرد، وتمان حاسی سەمع و بەسەر ئەم دوانە داخلە بۆ تۆ کە لە وزاری بێتەوە. ئەگەر وشەکە فەرموو گیانەکەم، ئەگەر وشەکان بۆ نمونە تاوان لەسەر واتا وەساوە، بەڵام وتم وەزنی فەعیل بە زۆری حاسەی سەمعە، چونکە زۆر لە دەنگەکان لەسەر وەزنی فەعیلن، وەکو زەئیر، وەکو سەفیر، نەهیق، خەریر، هەدیر، هەدیر، ئەمانە هەموو حاسەی سەمع بوون. بابەتێکی ترمان باس کرد کە بریتی بوو لە مەفعول لئەجلی، وانە بوو؟ مەفعول لئەجلی وتمان مەزەرێکی مەنسوبە، هۆکاری ڕوودانی فعلەکەمان بۆ ڕوون ئەکاتەوە و باسمان کرد چۆنەوە. دواتر مەرجێکمان هەبوو ينصب مفعول لأجله إذا كان مصدرا قلبيا متحدا مع فعله في الزمن والفاعل. ئەمە مەرجەکان بوو کە باسمان کرد دەبێت منصوب بێ و مەصدرێکی قەلبی بێ و بۆ جا لەگەڵ فعلەکە و زمانەکە لە یەک کاتە ڕوویاندا بێت. دواتر باسی ئەومان کرد کە دروستە مەفعول لأجله پێش فعلەکەی بکەوێت و کۆتا خاڵ وتمان ئەگەر مەفعول لأجله تەنوینی فەتحەی هەبێت بە زۆری حرفی جەر بەدوایە دێت، هەندێک جار فەتحیشی. ئەمانمان باس کرد لە دەرسی ڕابردوو. ئەمڕۆ دەچینە کۆمەڵی بابەت پێشەوەی بچینە سەر شعری مەسا، چونکە دوای مەفعول لأجله مەسا دێ، دوای مەسا و ئەطلال اینجا مستثنا دێ وحدەیەکەم بۆ شێوازاڕە. بەڵام کۆمەڵی بابەتمان هەیە کە پێویستە ئێمە سەرتا بیخوێنین کاتێک لە شعری مەسا باس کراوە، دواتر کە چوینەوە شعری مەسا و باسمان کرد بەڕێزتان زانیاریتان لەسەر و بابەتان هەبێت. بابەتەکانیش ئەویش مەفعول مطلقێکی لەو بابەتانە، بەڵام من پێشەوەی بچمە سەر مەفعول مطلق پێویستە بزانم مەصادر چییە، چونکە پێویستە بە مەصدەرە. مەصدەر لە پۆلی 11 باس کراوە. دوای هەر وێنەمانە بگرن ئەمە خۆشتر لێرە، ئەمە بە تایبەتی مەصادرەکان کە باسم گوتووە، کە بتان وێنەمە بگرن زۆر باشە بێت. مەصدەر لە زمانی عەرەبی واتە چاوگ، واتە base بە ئینگلیزیەکەی، واتە مەصدەرە. بۆ نە فعل مانەی و مەصدەرمانەیە. ئێمە جاری وا هەیە هەندێک فعل هەیە کە پێمان ئەدا لە بابەتێکە ناتوانین ئەو بابەتە بڵین ئەو فعلە بەکاربێنین، ئەبێ مەصدەرەکەی بەکاربێنین. مەصادرەکان مەصدەری فعلی ثلاثی لە زمانی عەرەبیە سەماعیە، واتە تۆ ناتوانی بە بڵێ یاسای کۆی کەیتەوە، چونکە سەماعیە بیستراوە. بۆ نە عەرەب وتوانە دەخەلە دخول خەرەجە خروج، بەڵام وتوانە قامە قیامەن، زارە زیارەتەن، بۆ نمونە فەتحە فەتحەن، جەلەسە جلوسەن. یعنی ئەبینی مەصادرەکان گۆڕان بۆ ئەمانە لەبەروی لە بوا بیستراون. بەڵام من پێویستم بەو هەموو فعلە ثلاثی نییە، تەنها چیم پێویستە؟ ڕەنگەکانم پێویستە. باشە ڕەنگەکان ئێستا بەیضە یعنی سپی بووە، فعلە بەیضە سپی بوو. باش من ئەمەم تەمەن ئەم بابەتە ئێستا باسەکە ئەم جەماعەتیان ئەمە بڵێ ئەم بەتایبەتی ئەم سلایدە ئەمە تقریبا لە وحدەی سێ پێویستم پێیەتی، لە وحدەی چوار پێویستم پێیەتی، ئەگەینە ئەم سلایدەم پێویست نییە بۆ لێرە. بەڵام باشە با بیزانم بەیضانی سپی بوو، کاتێ یکەم بە مەزەر ئەبێتە چی؟ بەیاض. یعنی بۆ نمونە ئێمە ئیسمی تەفضیلمانێ لە وحدەی سێ، ئەگە وتی بەیضەم بۆ بکە بە ئیسم تەفضیل تۆ ناتوانانی بڵی ئەبیەض، غەڵەتە بێ، ئەبێ بێ ئەمە بەکاربێنی. تێگەن لێم؟ یعنی بۆ ئەو کاتە پێویستم پێیەتی. سەویدە مەزەرەکەی چیە؟ سەوادە، سەویدە سەواد. حەمیرە بێتە چی؟ حمرەتەن. خاضرە خضرەتەن. زەریقە زرقەتەن. صەفیرە صفرەتەن. سەمیرە سمرەتەن. ڕەنگە ئەساسەکان بە بڵین. باشە من ئەم ڕەنگانە چۆن لەبەرکەم بۆی ئاسانکاری تیا بکەین؟ بەیضە ناوەڕاست چییە؟ یا سەویدە چییە؟ ئەبینی پێش کۆتایی چیان بەزیاد کراوە؟ ئەلیف لام. بەڵام لە حەمیرەیە چی بۆ تەنها فەتحە گۆڕا بۆ ضم، ئەگەر ئەمەش زۆر گرنگ نییە، ئەوش بەلامان گرنگ نییە، بەڵام چی زیاد کراوە؟ تای مدەوەرە. حەمیرە حمرەتەن، خاضیرە خضرەتەن، زەریقە زرقەتەن. بینتان ئێستا من کورتەیەکەمەوە ئەیکەم بە دوو بەشەوە، ڕەش و سپی و ملەوەن. ئەو دوانەی سەرەوە ڕەش و سپی نییە، ئەمەی خوارش ملەوەنەوەیە. ئاوا لە بەریکە ڕەش و سپی چی بە زیادەکەی پێش کۆتای ئەلیفێک، ئەی ملەوەنەکە تای مدەوەرە. کورە هەر لە بیرتان نەچێتەوە جاران تەلەڤیزیۆنی ڕەش و سپی هەبوو، ئەبێ ئەڕێلەکە بۆی هەڵدایە لەبان خانوو، جا ئەڕێلەکە بسوان ڕوت کردە کاکە وەریگرت. جاران بوو ئێمە ئەو کاتە ڕەش سپی بە ئەرێ ئەو ئەرێلەکەیەتی، بەڵام بۆ سەتەلایتێکیش بۆ خۆی ئۆینە ملەوە ناوە سەتەلایتە خڕەوەتە بۆ سەحنی سەتەلایتە ئەتی بۆی لەبیر نەچێت. ڕەش و سپی و ملەوە، ڕەش و سپی پێش کۆتای ئەلیفێکی بۆ زیاد دەکەی، بەڵام ملەوەنەکە لە کۆتای ملۆری بۆ زیاد دەکەی. ئەمە ڕەنگەکان ئەوە نەمان ئەوە لەبەر گوتە لەبیر ناچێت. دێنە سەر غەیر ثلاثی، غەیر ثلاثیەکان واتە چوار و پێنج و شەشی، ئەمە یاسایە، یعنی من وشەیەکت پێدەم تۆ بڕۆ 2000 وشەی دیکە بێنە، هەر بەم شێوازە دروستە بێت. ئەگەر فعلەکەمان لەسەر وەزنی ئەفعالە بێ، واتە وەکو ئەکرەمە، مەزەرەکەی بێتە ئیکرام، ئەکرەمە ئیکرام، هەرچیەک لەم شێوازە بوو مەزەرەکەی ئاوهایە، خۆی وەزنی ئەفعالە ئیفعالە، کەواتە ئەدخەلە ئیدخال، ئەقبەلە ئیقبال، ئەخرەجە ئیخراج، ئەحسەنە ئیحسان. بینیتان هەوا دەرەچێ، بڕۆ 10,000 وشە بێنە بخۆت. حل لە ئێستا بڕۆ وشە بێنە برایەکە بێت هەروا دەچێ. ئەفعەلە ئیفعال، ئەکرەمە ئیکرام، ئەحسەنە ئیحسان، تێگەی ئەقبەلە ئیقبال، ئەدخەلە ئیدخال، ئەخرەجە ئیخراج، هەروا دەرەچێت. ئەمە شێوازێکە. ئێ ئێ پێویستمان پێی نییە زۆر خۆتی لەگەڵا مەشغوڵ مەکە بەس ڕەنگەکان بزانە بەسە. یعنی ئەوە تەنها لە مەسا لە مەفعولی مطلقە ئەکرێت ثلاثیەکان بێت بەس وەکو ئەوەی کە بڵێن لەم شێوازە چونکە مە بۆ کوێ پێویستان پێێتی بۆ مەفعولی مطلق ئەمانە یەک بۆ مەصدەری مؤول ئەمانەوێت بۆ ئیسم تەفضیل بۆ کە تعجب ئەو کاتە ئەمانمان پێویستە بێت بۆ نە ثلاثیەکانیش ئەو ڕەنگەکانمان پێویستە چونکە لە کتێبەکەش ئاماژەی بۆ کردووە. اجتماع لەسەر وەزنی افتعالەیە مەصدەرەکە بێتە چی؟ اجتماع افتعل افتحال انتصر امتحن هیوایەتانە ئه انكشف انكشاف انكسر انقلب انقلاب ها انقلابی عسکری بۆیە قڵب کردنەوە ناوی سارەکە وەرگەڕا قڵب مەقلوبەشمان چێشی مەقلوبە هیچ قڵبێکی توانێ ئەوای وەڕیگەڕێتەوە یا خۆی ئەبا پراخشن ناوی مەقلوبە وایە تێگەی بۆیە تۆ وەریگەرتە ئەو شتە وەریگەرتەوە بۆیە مەقلوبە سەری سەرەتای سەرەکی سەری سادەیە. ئەم من ها برنجێکی سادەوانە بەس کە هەڵەگەڕیتەوە مامە لە ژێرەوە ئیتر ئەو شتانە لە وەرگرام بەسم. انكشف انكشاف ئەمانە احمر احمرار اصفر اصفرار بەو شێوازەیە استخرج استخراج استكبر استعمل استعمال. طبعا پێ خۆی نۆ وەزنە باشە ئەمە پێنجیانە أفعل إفعال افتعل افتعال انفعل انفعال افعل افعلال استفعل استفعال. وەکو وەزن ئەی خوێنی هەمان شتە وەکو وشەکان ئەی خوێنی هەمان شتە بەڵام با بزانین ئەمانە چۆن کراون بە مەزەر چۆن ئەو جەماعەتە کراون بە مەزەر واتە فعلەکە گۆڕاوە بۆ مەزەرەکەی لە کوێوە؟ ئەها ئەلیفەکەیە بیندان ئەها بیندان ئەوەتە ئەو ئەلیفە وە ناوی ئەلیفە پێڵێن ئەلیفەوە چی کاتێک وای لێکرێ؟ کۆرە جا و گشتی زیاتر لە سیانە و چۆن بیدۆزنە؟ یەکەم یەکەم پیتی هەمزە با بڵێن ئەلیفە ئەوەتە ئەو هەمزە بینتانە ئەوەت ئەوەتە دەمجا ڕسمی ئەوم بۆ بگرە بۆ خۆت ئەگەر ڕسمێگری یعنی کەواتە چیمان هەیە؟ ئەگەر فعلەکەمان بە هەمزە دەستی پێکرد چواری و پێنج و شەشی تەنها پێش کۆتایی چی بۆ زیاد دەکەین؟ ئەلیفێ تەواو. ئەگەر فعلەکەمان سەرەتاکەی هەمزە بێت چواری و پێنج و شەش هەر کامێکیان بێت پێش کۆتایی ئەلیفێکی بۆ زیاتر ڕێکە بێتە مەزەر تەواو. ئیتر کەواتە پێویست ناکات تۆ بڕی ئەم سەر و سەر ژوورەکە بکەی ئەفعل ئیفعال ئیفتعال ئیفتعال بەو شێوازە بڕی یەک جار بە یەک یاسا لە بریک و نەجاتە بێت. تێگەیشتن؟ دەچینە سەر چی؟ دەچینە دوو وەز فعلترمان هەیە سێم دوانەکەن چۆن کراون بە مەزەر چۆن کراون بە مەزەر کوێ چی چۆن فەتحە گۆڕاوە بۆ ضەمە لە کوێیە پێش کۆتە ها تقدم تقدم تباعد تباعد وایە ها بیتانە فەتحەی پێش کۆردای گۆڕاوە بۆچی بۆ ضەمە چ کاتێک ئەگەر فعلەکەمان بە تا دەست پێ بکە بینیتانە ئەمەش دوانی کە کەواتە ئەگەر فعلەکەمان بە تا دەستی پێکرد تەنها فەتحەی پێش کۆتایی بگۆڕە بۆ ضەمە ڕێک مەزەرەکەیەتی. ئینجا ئاگاتان نەبێ ئەم وەزنە لە هەمووی گرنگترە. ئامە ئەگەر لە شوێنە کامەتان هەیە تەفعل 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 چکە مەزەری مؤول کە هەمان هەر ئەمانمان پێویستە بێت لە وزاری زۆر بازم هەمووشی ئەگەر ئەگەر زۆر زۆربەی نا لەوانە بڵێم هەمووی هەموو مەزەرە مؤولەکان لەسەر وەزنی تەفعل تەفعل بۆم فعلەکەی تەفعل تەفعل یعنی ئەم وەزنەمان زۆر پێویستە. باشە ئینجا بۆ زانیاری خۆتان ئەوانەی کە فعلەکان ئێستا هەموو فعلی ماضیە تەقەدەمە فعلێکی ماضیە. تباعد فعلێکی ماضیە، انكسر، امتحن هەموو فعلی ماضین ئەوانە. بۆیە بۆ ناسنەوەی فعلەکانیش ئیسفادەی لێکەن. تێگەشتن چۆنە؟ کەواتە گەر فعلەکەمان بە تاء دەستی پێکرد، تەبعەن هەردووکیان پێنج پیتین ئەوانە، تەنها فەتحەی پێش کۆتای گۆڕین بۆ ضەمە، ئەمەش دوانیکەیان ڕۆیشت. مەلزەمەکە لاپەڕۆزم سی شتێکی وایە 35 وانە بەس دەوێت تۆزێ ناتەرتیبە چوار پیتی چوار پیتیم بە یەکۆ دانەوە پێنج پیتی بە یەکۆ دانەوە بەڵام لێرە کردمە یەک جار ئەوە ئاسانترە بۆتان. یاڵە کاکی خۆم ئەم دوانەمان هەیە قەدەمە بۆتە چی تەقدیم شارەکە بۆتە مشارەکە واتە هەر وشەیەک لەسەر وەزی فعالە بێ ها ئێرە شەدەمانەیە کاکی خۆم ئێرە شەدەمانەیە وایە قەدەمە تەقدیمەها ئەگەر سێ پیت بوو ناوەڕاستی شەدە بوو واتە چوار پیتە ڕێک ئەیخەی بە وەزنی تەفعیل لە سەرتاوە تایەکی بۆ زیاد کە پێش کۆتایی یایەک بەڵام شەدەکە لابرا کەواتە حەسەنە حەسەنە تحسين هل تحسين معدل ئەی تحسین معدل چیە تحسین معدل ئیشی چییە؟ ئافەرین ئەگەر بۆ حسابی بۆ تەقبیحە خۆی ناشرینەکە تحسین یعنی ئەیەوە دەرەجەکەی جوان کات دەرەجەی هەفتای هەیە ئەڵێ ئەم دەرەجەیە جوان یەکەم 77 ڕێک تحسینە 75 ئەڵێ 77 جوانترە بۆ نمونە یعنی دەرەجەکەی جوانەکاتە بۆی دەرەجەکەی بەرزەکاتە پێی تحسین معدل وایە کەواتە بۆیە ئەمە وەکو ئەوە کەواتە قەدەمە تەقدیم کەڕەمە تەکریم حەڕەمە تەحریم ئەها ئەوانمانەیە ئەگەر فعلەکە لەسەر وەزنی شارەکە بێ واتە ناوەڕاستی ئەلیف بێ چوار پیتە ئەبێتە چی بێتە مشارەکە میمێکی ضەمە لە سەرتا و تاکی مدەورە لە کۆتایەوە شارەکە مشارەکە کەواتە ئێستا بە کورتی پوختی مەسادرەکان ئەو ئەم ئەوەندە بوو سێ پیتیەکان کە ڕەنگەکانمان پێویست بوو ڕەش و سپی پێش کۆتا ئەلیفێکمان بۆی زیاد کرد سەویدە سەواد بەیضە بەیاض ملەوەنەکان واتە ڕەنگەکانی دیکە تایەکی مدەورە لە کۆتایەوە صافرە صفرەتەن غەیری ئەمە چوار پیتی و پێنج پیتی و شەش پیتی کرمان بەچی کرمان بە سێ گروپەوە گروپێکیان بە هەمزە دەستیان پێکرد کە پێنج دانیان بوون تەنها پێش کۆتا ئەلیفێکمان بۆی زیاد کرد أكرم إكرام امتحن امتحان انكسر انكسار اصفر اصفرار استكبر استكبار. دوانن بە تاء دەستی پێکرد تەنها فەتحەی پێش کۆتاییمان گۆڕی بۆ ضەممە. تطور تطور تقدم تقدم تكبر تكبر تخرج تخرج تعارف تعارف تحالف تحالف. ئەمە بە تاء دەستیان پێکرد پێش کۆتاییمان گۆڕی بۆ ضەممە. ئەم دوانەی کەش ماوەتە وەزنی فعلە بێتە تەفعیل و فاعلەش بێتە مفاعلە یان فعال. ئەم مەسادرەکان هەمووی ئەوەندە بوو کە ئەمە زانیاری بوو بەڕێزتان. کەس پرسیاری هەیە؟ ئەوە بخەن گیان کامە تازەیە؟ ئەوە هی کۆن کۆنەوە تازە مێگۆڕ با چاپ تازە دەرکەم جا. لای بەڕ والله وا خەریکم لە بینێ نۆژەنکردنەوەدایە update بن مثلا تحديث بەس هینمانێ وڵی کاتی پێشێ بەس جار باوە لە بەدەسا بچکە قاعدەکە ئەوەنەمان هەیە ئەو وەرەقانە سلایدان هەیە لێرە ئەتوانی وەری بکڕنەوە لێرە هەیە مقدمەکە هەیە لێرە لەگەڵ وحدەیەکەمیش ها وەرەقانەی کوا کێ پێ بوو ئەوەی ئەحمد پێتە تۆ لە جانتاکە نەیە ناوڕ لەوێ لێتی ئا بۆ ناوڕی دوان بێنی بڵێ مقدمێک و وحدەیەکەم بەرێ لای دادەچێ ئەو سلایدانەی کە لێرە هەیە هەر توان لە بەردەستانە بێت چونکە لێرە هەمان دامان ناوە تەلەبە جارە حەز دەکەم سلایدان لە بەردەستیا بێت ئیتر تێبینی خۆی لەسەر بنووسێت چونکە جارە هەیە هەندێک پاش پێشمان کردو لە چییە لە بابەتەکانی هینا بڵین ئەوە لە بابەتەکان بۆی تۆزە تەرتیبکردن لە کاتی شەرحە خۆشتراوە ئەم دوانە سێکن ئەمەیان مقدمەکەیە با بڵین ئەمە ئەو سلایدانەی سە بۆ من لەم دوان ئەم دوانەمان پێویست بێت حال نیە من لەسەر ئەم دوانە ئەڕۆین چکە بۆ هەند ئەمە مقدمە جاران بۆن ئەمە باسە کرد لە خولی هاوینەوە چ کاتمانە بەرێستا بوو بەڵام ئێستا وت ئەو ڕۆژە وتم لەبەری مەکتەبن ئەبێ بەپێی تەسولی کتێبەکە بڕین بۆی فریای کۆمەڵ بابەت بکەین اینجا هەندێک بابەتەکان لێرە هەیە ئیسان بابەتەکانی هەموو پێنج وحدەکە بابەتەکانی لێرە کۆم کردووە مقدمە ناوناوە بۆنە جیناسە طیباقە تەوازیە مقابل اینجا تەسولی ئەمە ئەڕۆشم خۆش بوو هاوین هەر لەسەر ئەمە ڕۆشم بە تەسولی ئەمە چکۆزی کتێبەکە تەسلەکەی جوانە بوو ئەمەمان کات بە ئێستا بۆ نمونە من کە باسی مەسادرم کرد بۆ بەڕێزان مەسادر ئەوەتانێ ئەوەی کە سلادانی کە ڕۆژ ئەوەتە ئەو مەسادرەکان ئێستا من سێ وەرەقە باسم کرد ئەوەتا لێرە تێکی ئەمەتا ئەمە سێ مەسادرەکان ئەوەتانێ. ئێستا کە دەچم مەس مەفعول مطلق و مەفعول مطلق ئەوە تا لێرە ئەو دوو پەڕەی ئێستا باسیەکەم بۆتان دوای وزارەکان حل دەکەین چونکە وزارەکان لێرەدایە. ئەو ڕۆژە باسی هینم بۆ کردن. تشخیص وانە ماکردوان نەبوو حاسی سەمە بەسەر و تشخیص وانە. با بچینە سەر ئەمە چیە؟ ئوسوب خەبەری وانە شەر نەگەشتین پێی. ئێستا تشخیصەکان ئەو ڕۆژە وەرەقان ئەوە تشخیص. ئەمە ئیتر بۆ ئەو بابەتەی کە مەفعول یەجریەکە ئەوە لێرە یەکسەر بابەتی وحدی یەکەم مەفعول یەجری بۆ ئەو سلایدەکان ڕۆژە بۆم هێنا بەرسان ڕێکەوەتە پێتوان تێبینی خۆتان لەسەر بنووسن. ئەگەر کەسی ویستی ئەمە لەبەر دەستا بێت. چونکە ئێستا لەم کاتەی پێویستم بەم دوانە بێت. ئەگەر بتەوێت هەر ناتوانێت ئێستا من هاوینە بەس ئەمە بەکارێن یەکەم جار دوای هاتنە سەر ئەمە. بەس ئێستا بێ هەردووکی لەبەر دەستە چونکە هەندێک بابەتە ئێستا من ئەگەرم بۆ مەفعول مطلق لێرە هەیە. کە ئەم مەفعول مطلق کۆمەڵ بابەتێ باس کرد دوای دێم بۆ مستثنا لێرە هەیە. من تەمەن وحدە یەکەم و دووەمە. بەس بابەتی قواعدی ئیملاکان. چونکە ئادەم ئەبێ لەسەر مەلزەمە دیاریکەین بڕۆین. ئەمەشیان بابەتی مقدمەکانە. بەڵام ئەمە تێبینی لەگەڵا نییە بڵێم بە کوردی ئەتوانی خۆت لەسەری بنووسی چونکە ئەو سلایدانی کە دێت ئاوا ئەڕوات لەبەر دەستان. ئەگەر دوای کەسێ ویستی ئەتوانێ ئەوە بکات. ئەتوانی بیگەڕێن توان لەبەر خۆتا سادی لێ بکە جارێ. کەواتە دەچینە سەر بابەتێکمانەی بابەتی مەفعول مطلق. باشە لە زمان عەرەبیە چوار جۆر مەفعولمان هەیە. باشە بە قوربان مەفعول یەکیان کە لە امتحانە وتی ما تحته خط مەفعول وتی ئەمەی هێڵی بەژێر داهاتۆ مەفعول ئاوای وت بۆ نمونە ئێمە یان مطلق یان لئەجلهیمان چونکە بهی و فیهی داخل نییە ئەم دوانە بۆ تۆ داخل نییە یان مەفعولی مطلقە یان لئەجلهیە ئەم دوانە لەم دوان تێپەڕ نابێ. باشە ئێمە بزانین چۆن ئەم دوانە بناسینەوە و چۆن لە بتوانین لە وزارێ جوابم پرسیارانە بینەوە. مەفعولی مطلق سێکەن پێناسەکەی چیە؟ وەکو پێناسەی پێناسە بکەن تەمە پێناسە بۆ تۆ داخل نییە بەڵام وەکو ناسینەوە مەزەرێکی منسوبە کاڵی مەزەرێکی منسوب یەکسەر ئەمە بێتە مێشکە یعنی ئەبێ ئەو وشەیە ئەمەی هەبێ یان تەنوینی فەتحە یان فەتحە چونکە منسوبەوەیە کەواتە مەفعولی مطلق ئەبێ چی بێ؟ وشەیەک تەنوینی فەتحەی بێ ئینجا ئەم وشەیە کە تەنوینی فەتحەی هەیە ئەبێ لە پێشەوە فعلەکەی هاتبێ کە لە خۆیەچێت فعلی ئەو فعلە فعلی ئەو مەزەرە تێگەن لێم فعلی ئەو مەزەرە ئەگەر سەیری ئەم جملەیە بکەین هجم المقاتل على العدو هجوما. خوێنمان نەما خوێن خۆی مەکتەبە ئەو مەفعول یەزدی بوو. تێکەڵ نەکەن کەواتە ئیسە هجوما سێکەن ئەوە چی هەیە؟ ئەوە تەنوینی فەتحی وایە؟ باشە ئەم مەزەرێکی منسوبە بەڵام ئایا هەموو مەزەرێکی منسوب ئەبێت بە مەفعول مطلق؟ نا با بزانین فعلەکەی لە پێشەوەتە فعلەکەی بەلایەن کەمی چەمێ حرفێ دوو حرف سێ حرفیان لێک ئەچن ئێستا لێدا ئەها هەجەمە هجومە لێک ناچن کەواتە هجومەن مەزەری هەجەمەیە ئێ کەواتە ئەمە پێوترێکی مەفعول مطلق. بینتان یعنی ئەبێ مەزەرێک وشەیەک تەنوینی فەتحە یان فەتحە ئەم دوانە تەنوینی فەتحە یان فەتحی هەبێت لە پێشە فعلەکە هاتبێت ئەو کاتە مەفعول مطلق. کەواتە من ئەتوانم بڵێم هجوما مەفعول مطلقە بۆ لەبەرەوەی مەزەرێک و منصوبە لە پێشە فعلەکەی هاتووە ئەو مەفعول مطلقە. تێگەشن؟ إلا بێ فعلەکە لە پێش هاتوو ئەحمەد گیان ئەمێ مەفعول مطلق بە کورتیشی ئەبێ وشەیەک بێت فعل مەزەرێک بێ تەنوینی فەتحەیە بێ یان فەتحەیە بێ لە پێشە فعلەکە هاتبێ لە خۆی چێت. ئێستا هەجەمە لە هجوم ناچێ کەواتە ئەم پێوتر مەفعول مطلق ئەو دووەم پێوتر مەفعول مطلق ئەو یەکەم فعلەکەی. نمونەی تەتان دەمێسا ئەمە وكلم الله موسى تكليما كامان خويتي تكليما ئەوت تەنوینی فەتحەی هەیە و کەلەمە هاتووە کەلەمە تەکلیما کەواتە تەکلیما پێ ئەوترێشی مەفعول مطلق. ئەمە گیان بەڵێ بەڵێ نا نا عقد بەسەر ئەوە نەبێ تۆ زیادکردن و کەمکردن بێنە ئەمە لەوە ناچێ باشە ئەم عەزیزە نەبێتە مەفعول مطلق؟ بۆ نابێ لە پێشە عەزە ناتوە عەزە یعیزو وایە ئەی نەسڕ نەبێ بۆ ها یانسۆ تێگەش ئەحمەد بۆ شێوازە ئەمان چییە؟ ولا تبرجن تبرج الجاهلية الأولى. تبرج وتمان تنويني فتحة یان فتحة بێ لە پێش فعلەکە هاتبێ أو داخل مضاف إليه. طبعا مفعول لأجل مطلق غير فتحة بێ يكسر مضاف إليه دي بداية. يعني. إيه. بابا تشبيه تيك بس إن شاء الله بقينا شارك بس لكن بو يصير بس ناكم من تيكش شلون يسمى مفعول مطلق؟ أما أوكو مفعول مطلق. دێنە سەر دەلالە و نەوعی مەفعول مطلق. اینجا پرسیارێکی تر وزاری دێتەوە ئەڵێ دەلالە و نەوعی مەفعول مطلق چییە؟ سێ جۆرمانەیە. توكيد مانێ، بيان نوع الفعل مانێ، بيان عدد مرات الفعل مانێ. ئەم سێ جۆرەمانێ. باشە؟ ئەم سێ جۆرە من ئەو مەفعول مطلق ئەناسم ئێستا مەزەرێکی منسوبە لە پێشە فعلەکەی هاتووە مانە هەموو ئەناسم بەڵام ئایا چۆن بزانم دەلالەکەی چییە؟ ئەو کاتە با جملەکان بێن سەیکە. ضرب الطفل الكرة ضربا. کامە مەفعولی مطلقە؟ ضربا. چی هەیە؟ تەنوینی فەتحەیە یەکسەر بە دوایدا وشەیەکی دیکە هاتوو تەنوینی فەتحەیە یەکسەر جۆرەکە بەیان نوع فعلە واتات ناوێت پێویست بە واتا نییە ئەگەر مەفعول مطلق چی هەبوو؟ تەنوینی فەتحەیە بوو ڕاستەوخۆ بە دوایدا وشەیەکی تر هات تەنوینی فەتحەیە بوو ئاوە ئەو کاتە ئەمە مەفعولی مطلقە دەلالەکەی چیە؟ بەیان نوع الفعل بەیان یان ڕوونکردنەوە نوع یانی جۆرەکەی تۆڵی مناڵەکە لە تۆپەکەی داوە چۆنی داوە؟ بەقوت چۆن لی داوە؟ بەهێز ها شێوازەکەیم پێڵی ئەڵێ ئوستاد حەفظت الشعر شعرەکەم لەبەر کرد لەبەر کرد باش چۆن لەبەر کرد؟ حفظا جيدا لەبەرکردنێکی زۆر زۆر باش ها شێوازەکەیم پێڵی ئا تۆڵی حافظ و شعرێت من نازم تۆ لەبەر کردو کرێت یەک دێڕ لەبەر کردبێ یەک وشە لەبەر کردبێ خۆڕ لەبەر کردن بەس کەڵی حافظت الشعر كله حفظا جيدا شعرەکەم هەمووی لەبەر کردووە لەبەرکردنێکی زۆر باش چۆنە لەبەرکردنەکە زۆر زۆر باشە بینتانە؟ کەواتە ئێستا من ئەگەر مانایش نەزانم با زۆر دووری نەکەین لەمە. تەنوینی فەتحە بە تەنوینی فەتحە جۆرەکەی چییە؟ ئافرم چاکە زۆر چاک فێربوونە. کام مەفعول مطلقە؟ چی هەیە؟ یەک فەتحە. یەک فەتحەتان بین مەفعولی مطلق فەتحەیەکی هەبوو یەکسەر جۆرەکەی چییە؟ بيان نوع الفعل هل بيان نوع الفعل إن کەواتە دوو شێوازم هەیە بەیان نوع الفعل چۆن ناسمەوە تەنوینی فەتحە بە تەنوینی فەتحە یان فەتحێک ئیتر مەڵێ ئەوە زۆر جار تەلەبە لێی تێکەچێ ئەڵێ مامۆستا یعنی ئەگەر وشەکە فەتحێ بێ وشەکەی دوای ئەوش فەتحەیە بێ نەخێر وا نییە واز لەمەی دوای ئەم بێنە واز لەوە بێن چی هەیە و چی نییە مەفعول مطلق چی هەیە ئەمە چی هەیە ئەمانە یەکسەر جۆرەکەی بەیان نوع الفعل تەواو تێگەن دووەم تۆ ضربەکەڵی مەفعولی مطلقە وایە چۆن بزانم جۆرەکەی بەیان نوع الفعل لەبەروی فەتحەیەکی هەیە کە فەتحەیە بوو یەکسەر جۆرەکەی بەیان نوع الفعل جۆری ترمان نییە فەتحەیەکی هەبوو جۆرەکەی بەیان نوع الفعل تەنوین فەتحە بە تەنوین فەتحە جۆرەکەی بەیان نوع الفعل تێگەشتن؟ ئێ بۆ بێدەنگتان هەڵبژارد کامە؟ کامێرەش با دەچێتەوە کامیان وحلم دەقێڵە نیو ساعت لە زیاتر وازم نیو ساعت ناوەکەم ترە بێت باسی مەفعول کامیان مەفعول مطلقە بەڕای تۆ وتە مەفعول مطلق چی بوو کێ بە مەڵێ چی بوو مەزەرێکی منسوبە ئەبێ لە پێشەوە چیار فعلەکە یاد بێ یعنی فعلەکەی لە خۆی بچێت کەواتە کامیان ئێستا هەڵ ئاخیر ئەمە کو ئەمە چی لەوە چێ ئەمە ئەوە ئەی بابا ئەمە ئەمەیان خۆێتی ئەمە یەکەم ئا تۆ بەس ئەم دوانەیە ئەمە یەکەم فعلە دایمەن ئەوە بەس مازن لە وشەکان دوای ئەڵێ یەکەم دایمەن یەکەم فعلە قەت پێش فعلەکەی ناکەوێت ئێمە لە مەفعول لەجلی دروست بوو پێشکەوێ وایە ها دەستی ڕابردوو باسمان کرد ئەبوو لە پێشەوە باتێ بەس لێرە قەت پێش ناکەوێت بۆیە ئەگەر بۆ نەیسە بیوتە ئەمە چی جۆرە وشێکی پێ بداین لێرە تەنوینی فەتحە هەیە بۆیە بیوتە مەفعول مطلقیان لی ئەجلیە یەکسەر لی ئەجلی هەڵبژێرم ئەوە ئەگەر شتێکی وا بووە نا نا ئەمە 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 مەفعول مطلقەیە بەس ئەو کاتە جۆرەکەی چییە تەنوین فەتحە بە تەنوینی فەتحە یان فەتحەیەک جۆرەکەی بەیان نوع الفعلە ئەو جملەیە ئەو مەفعول مطلق نییە چی هەیە وشەیەکی تر هاتۆ بە دوایدا یەکسەر تەوکیدە بەس ئاگدار بن ئەو ڕۆژە نمونەیەکی شعریم بینی لەو شێوازە ئینشاء ڕۆژە بتان هێنم امتحانتان نەکەم لەسەری سێک ئەڵم چی أحب وطني حبا وأكره الخیانة ئێسە ئەمە أحب وطني حبا وأكره الخیانة. تا مەفعولی مطلق بڕا ناکەم کەسان گومانتان لەوەی بکە حوشەی حبان وایە ئەو مشەی حبان مەفعولی مطلقە جۆرەکەی چییە؟ ئەوە نیە وشە بەدوای هاتووە؟ ها؟ أيوة أي أحب حبا تو چی قصدر قلبی بێ ئێوە فعلەکە لە خۆیش ئەو کێشەمان نیە حەزەکە هەموو ئا هەموو مطلقێ هەموو مطلقێنە هەموو مطلقێکی چۆنەڵی هەموو لی ئەجلی بێتە مطلق بەس پرسیارەکە بکە ئا تۆ تا بڵێ خۆم وتم سێک هەموو مەسادرانی قەلبین باشە هەموو مەسادرانی قەلبین ئەگەر لە پێشە فعلەکە نابێتە مەفعول یەجلی بێتە مەفعول مطلق ئەی من ناڵێ مەصدرەکە فعلەکەی لە پێشیاتی بێ ئیسە حب تۆڵی حب شوێنەکەی دڵ وایە بەس کەڵی أحب حبا أحب فعلەکەتی حبا لەوێ نابێتە مەفعول یەجلی بێتە مەفعول مطلق چونکە مەفعول یەجلی نابێت فعلەکەم هی خۆی بێ لە خۆی بچێ تێگەدەم ئاها ئێستا بۆ نەتۆڵیشی ئەڵی ئەها نمونێکمان ناو کتێبەکە دوای چنە سەری أحترم المدير حلمان کرد دەستی ڕابردوو أحترم المدير احتراما ئێخۆ احتراما مفعول مصدرێکی قەلبیە بەس لەبەر أحترم لە پێشەواتە بۆی مفعول مطلق بۆ لێزدی نەبوو تێگەش ئێستا ئاوا یعنی بۆی نەبێت کەواتە سێکن ئێم بۆی لەمە تێبگەین ئەمە واو هاتووایە کە واو هات یعنی جملەیەکی تر دروست بوو ئەم پەیوەندی بەوە نییە چونکە ئێمە جارێ تەلەبە ئەڵێن ئەڵێ هیچ بە دوای نهات کە ئەڵێ هیچ بە دوای نهاتەوە تر ئەڵێ هیچ نهات هەرچی بە دوای دەکاتە بەیان و الفعل کێشەکەی ئەوەیە کە ئەڵێن هیچ نهاتوو یعنی ئەمە نهاتبێ ئەمە ئەمە نهاتبێ ئا واوەکە ڕسێکی تر دروستەکە یعنی وەک ئەوای ئەم واوای دابن هەر ئەمە هەر وای دەمن نییە نە پەیوەندی بەوە نییە یعنی کاتێک ئەڵێ هیچ بە دوای ناتوو یعنی وشەیەکی تر نەهاتبێ تەنوینی فەتحەیە بۆ کۆ یەکەم باشە کاگەر ئاوها بوو یانی بۆ نیس ئاوا بینیت یەکسەر جۆرەکەی چییە؟ تەوکید ئەوە جۆرەکەی تەوکید چکە بۆ وتمان ئەمە وای دابنە هەر نییە. بەڵێ بەڵێ هیچ بە دوای ناتبێ. ئاخە ئەو کاتە بێت نعت بووی بەڵێ چکە بێت نعت بووی چکە من نعت جۆرمان زۆر نعت جملەی اسمیمان جملەی فعلیمان با زۆر نەڕۆین چکە لە وزاری زۆر ئاسان هاتووە ئەگەر دوای چنە وزارەکانیش وزارەکان تەنها ئەم چەند شێوازە هاتووەتەوە یان ئەو نەبوو بڵێن بچێ بە دوایە جملەیەک بێنێت و ئەوە ئەو شان یان ئەوە تا تەنوینی فەتحە بە تەنوینی فەتحە بوو یان فەتحە بوو لەو زیاتر نەبوو کاکی خۆ ئەمە جۆری دوو ئەم دوانە لە وزاری هەردووکی هاتووەتەوە ئەحمەد پرسیار دێ ئەوزان پرسیار دێ سەیکەن ئەم دوانە هەردووکیان جۆرەکەیان چییە بڵێن تەوکید و بەیان تا ئێستا لە وزاری لەم دوانە هاتووەتەوە ئەمە سێم تا ئێستا نهاتووەتەوە وەڵی زۆر نییە بەێ دوو تەلەبەتیا بوو یا مامۆستا دێتەوە ئەم جارە ئەی دەمەڵا دەستان خۆش دەێت پرسیارتیشمان پێ بڵێن. وتم ئەگەر وای هەندێک پرسیاری کەم پێ لە لێرە بەڵێ جواب دوان دانیش وتم مامۆستا سا دێتەوە خانە پرسیارتیشم پێ بڵێن تەلەبەکان بڵێم بۆی تر ئەوە خۆمان عەزیەت نەدێت ئێ چۆن نەزان دێتەوە تەلەبە زۆر خۆشە لە خۆی هەرچی تۆ لێ من ناتۆ لێم سا مامۆستا دێتەوە ئەی وەڵا عەلم ئەگەر زانیبێت هەندێک پرسیارش بە من بڵێن با منش خوا خۆم زۆر ماندوو نەکەم بەنە شەرحکەم خوا نەگبەتەکە هەر لە خۆی بالفعل ئەو قسەی تۆ زۆر تاوە دایما شەرت نییە هەرچێک کە لە وزاری نەهاتوو تۆ بڵێم ساڵ بێت بەڵام ئەگەر دانین وانە چکە ئەمە وزاریە من دایما شتێکم وتووە ئیسە لە ئەدەبەکەیشا ئەڵێم ئەمانە گرنگە بیخوێنن نەموتوانی دیکە مەخوێنن بۆ چونکە ئەمە وزاری ئەکرێ لەو پرسیار لەو شوێنە بێنتەوە دوای تۆ یەقەی کێگری خۆ کتێبە و ناو کتێبەکەیا بوونی و ناتوانین بڵێ خارجیە وانە بۆیە لە پۆلی دوانزە تۆزێ ورتر بخوێنن تۆزێ ورتر بخوێنن بۆی کەچی هیچ دەرەجێکتان نەڕۆت ئەمەش نالێ زۆر قسە بکەین. ضربت الطفل الكرة سيكا ضربة باشا ئەها مفعول مطلق چی هەیە تائی مدەوەرەی هەیە یعنی ها ئەو تای مدەوەرەی زیادەیە ئەوەتە تای مدەوەرەی هەیە کاتێ تای مدەوەرەی بەس شەرت نییە هەر وشەیەک تای مدەوەرەی بێ جۆرەکەی ئەمە بێت. تەمە وتمان تای سەر لە وزاری مەلی نەهاتووە بەڵام با بیزانین ئەگەر ها ئەمە مەفعول مطلقەکەی وایە تای مدەوەرەی نییە لەسەر ئەم وەزنە فعلەتەن ئەگەر لەسەر ئەم وەزنە بوو جۆرەکەی بەیان عدد مرات الفعل بۆچی چونکە ئەگەر لەسەر ئەو وەزنە نەبێت نابێت ئیسە نمونەت بۆ نووسم ئەڵێن چی ئەڵێن شاركت شاركت في الدرس مشاركة. کاکی خۆم ئێستا ئێمە ئەمە مەفعول مطلق نییە. وایە؟ ئەمە کۆتایەکەی تای مدەوەرش نییە؟ بەڵام ئایا لەسەر وەزنی فعلەتەنە؟ مشارەکەتەن فعلەتەن ئەبکوە هێک هەر ناگرێتەوە میمێکەی لێ ئەلیفێکە لێ هیچ دیانی وایە؟ کەواتە لەسەر وەزنە نیە کاتێ لەسەر وەزنە دەبوو هەرچەندە من ئێمە دایمەن ئەگەر دانین ئەمە بریتە لە چی؟ بۆ کاتە من بریتە لە تەئکید. تەئکیدون لفعل یان بۆی وتمە بەس ئەمانە ئەگەر مەفعولی مطلق کۆتایەکەی تای مدەوڕە بوو لەسەر وەزنی فعلەتەن بوو بەیان عدد مرات الفعل ئەگەر لەسەر وەزنە نەبوو تأکیدە. كتبت الدرس كتابة. كتابة لەسەر وەزنە نییە بەس چیەکەی؟ قفزت قفزة. فتحت الباب فتحة. ضربت الكرة ضربة. ها ئەمان هەموو لەسەر وەزنی فعلەتەنە. ئەو کاتە چییە؟ بەیان عدد مرات الفعل. بەڵام ئەگەر وەکو ئەمە ها وەکو ئەمە کە لە تا کۆتاکی تای مدەوڕ بوو لەسەر وەزنی فعلەتەن نەبێ ئەو کاتە جۆرەکەی چی نییە؟ بەیان عدد مرات الفعل نییە بەڵکو تەوکیدە. هەروە مەفعولی مطلق ئەگەر کۆتایەکەی تا و یا و نون بێ هەر بەیان عدد مرات الفعلە واروا کۆتایەکەی ئەلیف و تایش بێ جۆرەکەی هەر بەیان عدد مرات الفعلە. ئەم مەفعولی مطلق جۆرەکانشی ئەوەندە بواتە مەصدەرێکی مەنسوبە لە پێشە فعلەکەی دێت دواتر ئەگەر تەنوین فەتحە بە تەنوینی فەتحە بوو بەیان نەوع الفعلە ئەگەر فەتحەیەکی هەبوو هەر بەیان نەوع الفعلە ئەگەر تەنوینی فەتحەی هەبوو ئەوە تەئکید لفعلیە بەڵام ئەگەر لەسەر وەزی فعلەتەن بوو بەیان عدد مرات الفعلە یان کۆتایەکەی تا و یا و نون و ئەلیف و تائیش بوو بەیان عدد مرات الفعلە. ئەم بریتی بوو لە مەفعول مطلق و جۆرەکانی. کێ پرسیاری هەیە؟ لەگەڵ کامی ترە؟ لەگەڵ ئەجریە؟ ئێم ئێوە مەفعول مطلق هەمیشەر بەس ئەمە جۆرەکەیەتی. ئێ لەگەڵ کامەیە؟ ئاخە چۆن تێکەڵەکەی؟ لەگەڵ ئەوە مەفعول مطلق سێ مەرجەکەی نییە؟ سێ مەرج سێ جۆرە کامە سێ؟ ئێ ئەم جۆرانە ئێ ئێ باش ئێستا مە هەر ئەوە یەکەم ئەمە یەکەم چی بوو؟ ئەو مەفعول مطلق نەبوو؟ ئێ هەر مەفعول مطلقی پێوترێ ئێستاش. ئەی هەر ئەی باس چیەکەین ئەوەتە بەس جۆرەکەی چییە؟ ئەمە جۆرەکانێت. ئێ جۆرەکەی تەنوین فەتحە بە ئەوە تەنوین فەتحە ئەوە مەفعول مطلق ئەوان هەم مەفعول مطلق لە پێش خۆی ناچێت ها ئەوە لەوە ناچێت کەواتە پێوترێ مەفعول مطلق ئەگەر وتی نەوعەکەی چیە ئەو کاتە ئاوها بوو ئەوەیە ئاوها بوو ئەوەیە ئاوها بوو ئەوەیە ئاوها و ئاوها بوو ئەوەیە ئاوهاش بوو ئەوەیە. بەڵێ بەڵێ. نا شتی وامە بکرێ شتی کابێ بەس ئەوە لێرە پێویست ناکە باسی کەین. یاڵا بچنە سەر پرسیارە وزارەکان با وزارەکان حەل بکەین و کۆتای پێ بێنین. لاپەڕە شەش لاپەڕە شەش مەزەمەکە لاپەڕە شەش ئەڵێ چی؟ پرسیار یەکەم وزارەکە لاپەڕە ئەڵێ اختلاف الوارد في النص ئەلەو اختلافەی کە لە نەسەکەی هاتووە يختلفون في القدرة على خلق السرور اختلاف مصابح. ئیسە وشەی اختلاف ئەبێتە چی؟ مفعول مطلق چونکە لە پێشەوە فعلەکەی هاتووە. پرسیاری دواتر ئەڵێ لوضع المفعول المطلق بعد لفظ الجلالة أشكر الله. أشكر الله بڵێن شكرا شاكرا شكورا یان تشكرا. وەرە تەنیشەمە وەرە تەنیشەمە بینە ئادە تۆ دەبەر پێش هەر تۆزێ هەر ئیسفادەیەکی لێ بکە تۆزێ بخۆ لەو وینانە علمانە چی بووی؟ ویستم کاکەیە ئەی وانە چکە شکرن لەبەری شاکیرن و شەکورن مەزدەر نین شاکیرن شەکورن ئەوە بڵێن ئیسم فاعل و صیغەی مبالغەیە کەواتە تەشەکورن لەسەر وەزنی تەفاعلەنە ئەوە فعلەکە لەسەر وەزن تەفاعلە بۆیە. ئەمە لەبەر ئەڵێ أحب الوطن حبا كبيرا. ئەلە جۆرەکەی چییە؟ بەیان نوع الفعل. أحب حبا كبيرا بەدوایەتەوە ئەوەیە. یاڵ ئەو پرسیارە زۆر جوانە پرسیارێکی زۆر تایبەتە. پرسیارەکە جا گرنگترەوەی خۆت بیخوێنیتەوە لە هەموو گرنگترەوەی لێی تێ بگەی لەوە جوانتریش ئەوەی خۆت جواب جواب بێتەوە. دیاڵ ئەو پرسیارە بخوێنەوە. وەڵا ئەو پرسیارەی وزارەکەیە. ئەرێ سێم دانە سێم دووەم دانە. ئەوەڵە لوضع ئەو شتێک ئەڵێ مەفعول مطلق و نازانم. نازانم شتێکی وا ئەڵێ قسە وەڵا شتێکی وای وتو نازانم قسەیەکی وای کردووە. نازە شو ئەڵێ؟ دەوە پرسیارێ ئەوە پرسیارێ دەوە پرسیارە من نامێ بیخوێنەوە. ماڵتان ماوەکە دوای وەڵام ئاشکرا بێت خۆی خوێنەوەکەی مهمە هەنە شتێک کەلیمەکانی مهمە دەنگی خۆش تۆ ئاڵێ تۆ پرسیارەکە بخوێنەرەوە خۆی تێگەشتن لە پرسیار زۆر مهمە عەرەب ئەڵێشی فهم السؤال نصف الجواب. تخوا؟ دەوای هەر فەرقی نییە پرسیارەکەتان لا هەیە وایە؟ ئێرە تا پرسیارە حل کراوە لای وایە؟ حل کراوە؟ ئا؟ قیمەتی لای بدە داخە داخە ئەو داخە داخە ئەو پرسیارە بەرزەمە داخە ئەوە دابخە ئێ لەگەڵەوە سێکە چکە پرسیارەکانەوە حل نەکرێ باش چکە لێرە حلەکەن پێکەوە باشترە یاڵا چی بوو؟ چی بۆ لەبجدی؟ سی جەماعەتەوە ئەزان پێش دەزانم ئەگەر ئەو خۆی زانی ئەو بەزەم شو بەکانە خۆی زانی یاڵە کاکە با وەریگرین وەڵام وەرگرین چەند کەس لەگەڵ ئەی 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 کەس لەگەڵ ئەی هەیە بی سی ئەو کاتە ئۆتۆماتیکن دین هەمووتان تەواو ئێ دی ئێوەیە تەواو ها تۆ هەستەکەی بی بۆ بێ تۆ ئایت بیت بەس خۆت تەواو کەس لەگەڵایە بەس بی ئێ باشە با بین پرسیارەکە وتیشی پرسیارەکە پرسیارەکە ڵێشی خوێندەوە دا بخوێندەوە خوا زیاتر بخوێندەوە غەڵەت ئەوەی خۆت با نوع الفعل يعني بێ چۆن بێ یان ئەبێ فەتحە بێ لە ئاخیرەکە یان کەسرەکەی تیا بێ یانی وەکو نموونەکەی سەرەوە. ئەمە وایە تەنوین فەتحە بە تەنوین فەتحە یان فەتحە ئێ ئەوە کامیان وای ئەوی تۆ بیەکە چییە؟ بیەکە ئەوە یەکەمان فەتحەکەی لەسەرە ئەوەی ئاخیرەکەشی کەسرەی لەسەرە. چۆن کورشتی وا نییە؟ با تحرر کام مەزەرەکە جارێ مەزەرەی کام هەیە؟ تحرر ئێ ئەمە ئێرە کە باسەکەی لە دوای مەزەرەکەەوە ئەوی تۆ وایە؟ باشە لە بین سی و دیامانێتەوە وایە؟ ئەی بۆ دی بۆ نابێت دی؟ فهم مەزەری فعلەکان پێویستمان پێێتی تحررە بێتە تحرر ئاوتم بە تا دەستی پێکرد فەتحی پێش کۆتایگۆڕی بۆ ضەمە وایە بەس تحریر لەسەر وەزنی تەفعیلە بفعلەکەی فعلە بۆیە حڕڕە بەوە مەزەرەکەی غەڵەتە جا وتوت بەیان نوع الفعل کە وتی بەیان نوع الفعل یان بێت تەنوین فەتحە بە تەنوینی فەتحە بێ یان فەتحە بێ بەڵام هەردووکیان فەتحیان هەیە بەس ئەوەی دیەکە بۆژی هەڵەیە لەبەری مەزەری فعلەکە نییە ئەبێ مەزەری هەمان فعل بێت ئاگدار بن باشە یعنی تۆ بۆ ناڵێ چی ئەڵێ تەکەبەر الرجل ئەو بڵێ تەکەبورن ناڵی تەکبیرن ئەڵێ استخرج مالە و ئەڵێ استخراجا ناڵی اخراجا خروجا غەڵەت دەرەچێ ئەبێ مەصدر هەمان فعل بێ. ئەوەی دوای ئەڵێ چی؟ أحب السباحة حبا جۆرەکەی چییە؟ تەوکیدە. ئەوەی کۆتایش ئەڵێ صافح المدير المتفوق مصافحة تكريما له. ئێ کام ئەڵێ مصافحة بێتە چی؟ صافح. پرسیار زیاترتان لێ بکەم تۆزە سەرتان تێکدەم یاڵڵا نا سەرتان تێک نەم نا سەر لێ تێک ناچێ بەس ئەو پرسیارە پرس بەخ ناڕێتەوە ئەڕۆیتەوە بۆ شوێن دەرچ ناڕێتەوە ماڵ ناڕێتەوە ماڵی خۆتان ئاخر ئەوە تا ڕێک ئەوە ئەوە تا ڕێک ئەڵێم سەر لێ تێکەچێ ئەمجا مسە بۆ نادێنم بۆ سەر بۆ شوێن دەر سەیریکە ئەو تەکریمانە لەوێ بێتە چی؟ با بڵێن جۆر با بڵێم جۆرەکەی چیە جۆرەکەی چیە جۆرەکەی مەفعولی مطلق کام جۆریانە؟ ئێستا تۆ ناڵێ مصافحة مفعول مطلقة وا ناڵێن كام جۆر لەوانە بيان نوع الفعل تأكيد لفعلية بيان عدد مرات الفعل بيان عدد مرات الفعل بيان نوع الفعل. چێڵن دێ ورد بتوزه بيان عدد مرات الفعل لەسەر وەزی فعلەتان لەسەر وەزنەیە ها؟ ئەبێ لەسەر وەزنە بێت تاکی پێوە بوو لەسەر وەزنەیە باش. بيان نوع الفعل وایە کیا لە تاکیدە تۆ لە تاکیدە ئێ ناچەوە ناڕۆتەوە ئینشڵا سەر لێ ڕێی ڕاستی دۆزێتەوە بۆ مزگەوت ئینشڵا ئیسا ئینشاڵڵا چونکەمان دۆزیتەوە ئافەرم چۆن زانیتەوە نییە؟ ئێ ئاخە سێک ئەوە نا ئەوە چکە مسافحەتەن ڕاستە وکیدە بەس یەک ئینە خاڵەکە ئاگادار بن هەرچەنە وزارەکە پرسیارەکەی وان دا وتوتی مسافحەتەن نەبێتە شێوە هەر ئەوەندی وتوایە بەس ئێمە تۆزێ قوڵتری کەنەوە. کاتێک تۆڵی مسافحەتەن تەنوینی فەتحەی نییە کۆتاکەی تای مدەوڕە نییە بەڵام تەکریمەن تای مدەوڕەی کۆتایەکەی ئەبوا وەک یەک وابێن بوویتە مسافحەتەن کەریمەتەن جەمیلەتەن وایە کەواتە ئەو تەکریمەن مەفعول یەجدی بۆ خۆتان بینوسن بۆ زانیاری. نا لەسەر وەقا ڕۆک دۆزەوە چینەکە و تەواو بوو. مسافحەتەن تەوکیدە. تێگەی مسافحەتەن تەوکیدە تەکریمەن مەفعول یەجدی واتە نابێتە نعت بۆ جۆرەکەی بەیان نوع الفعل نییە جۆرەکەی ئەوەیە. ئەو هەر بۆ زانیاری بۆ خۆتان ئەگەر تێش نەگەشی واز لێ بێنە. لەشتان ساغ بێت. چی؟ وەڵا نازانم مەسە لێ ڕایگرێ لەوانەیە. تەواو بوو. خەڵک جواب خەڵک.